عثمان محمدی 81 سال لە تەمەنی 15 ساڵیەوە لەسەر دەستی باوکو باپیرانی فێری پیشی دەرتاشی بوو. لەو بوارەدا دەستی بەکار کردو و هەتا ئێستا بەردەوامە. ڕۆژانە لە کاتژمێرەکانی بەرەبەیانیەوە دەچێتە دوکانەکەی و لە چاوەڕوانی هاوڵاتیاندا دەبێت تا داواکاری دروستکردنی کەلوپەلێکی ئاراستە بکەن. ئەو ئامێر و کەلوپەلانەی لە دوکانەکەیدا دەبینرێت و تا ئێستا کاریان پێدەکرێت تەمەنیان زیاترە لە 50 ساڵ. حاجی عوسمانیش کاری دارتاشی ئێستا بە ئاسانتر دەبینێت و دەڵێت لە ساڵانی ڕابردوو کاری دارتاشی زۆر زەحمەت بوو چونکە ئامێرەکان زۆر بەیان بەدەست کاریان دەکرد و هێز و توانایەکی زۆری دەویست و هەندێک لە ئامێرەکانیش بۆتە هۆی بریندارکردنیان و بڕینی پەنجەکانیان. دارمان تێگرتووە مەسەلا بۆ بەعزشتە کە بێ بیگوشە کە پسمان کردووە بۆی جووتیکە بیگرێ ساڵی چەند ئامەتان کردچوار لە ئەمریکاناتان؟ نا لێرە کردیمان حکوومەتی ئیسرائیلیگەمە لێرە کردیمان لە ساڵی چوارە تا ئێستا ئیسفادەتان لێکردووە وەڵا ئیشی ئەوزا زۆر مەنان ڕەحە دەکرا هەمووی بە شان خۆڵدا منێنە ئێستا بەواستەوەیکەوە ئالاتی ئیشکردن وەکو مشار و وەکو مەچینەی ئێستا و مەچینەی شەحونەوە ئیژەکە ئەوە داردانێ دار دەبڵەکە کان و زمانی پێەکەین ئەوستا ئەوانە هەمووی بەدەست بەشار و خۆڵە کراین زۆر ناڕەحەت بن. کەمال محەممەدیش کە تەمەنی 56 ساڵە برای حاجی عوسمانە و لە تەمەنی 8 ساڵیەوە لەسەر دەستی باوکو و براکەیەوە فێری ئەم پیشەیە بووە. بەڵام منداڵەکانی ئەم دوو برایان نەچوونەتەوە سەر ڕێچکەی باوکو و باپیرانیان و پیشەی دوور لە دارتاشیان هەڵبژاردووە. وەڵام ناڵەکە ئێستا مەسەر خۆم دارتاشیەکەم بەزێتە مناڵەکانم هیچیانەوە خۆما دارتاشی ناکەن نازم لە خۆما کوشاوەتەوە زەو قەی لە نابین ئەوان چکەش بینن مەسەلەکە بین کاروکاتچەکە نێ گوجاران دەرگا و مێز و کورسی و قەنەفە و کانتۆر و جێگەی نووسن و کەوانتەر و بێشکی منداڵان لە دیارترینی ئەو کەلوپەلانە بوون کە ئەم دوو برایە دروستیان دەکرد بۆ هاوڵاتیان لە سەرخواستی خۆیان. بەڵام لە ئێستادا بەهۆی زیادبوونی خواست لە سەر کەلوپەلی ئامادەکراوی وڵاتان پیشەکەی ئەم دوو برایە ڕووی لە کزی کردووە و نیگەرانی لای ئەمان دروست کردووە. بەعزێکی حاضر و بەعزێکی دەستکاریمانە کرد خۆی بە درێژیە هات ئێمە بەگوێرەی پێویستی ئیشەکان لەمان بڕیەوە. پیشەی دارتاشی مێژوویەکی کۆنی هەیە لە جیهاندا و کوردیش وەک میلەتێک لە مێژە دەستی بەم پیشەیە کردووە و لە دروستکردنی زۆربەی کەلوپەلەکانی ناوماڵ و شوێنە حکومیەکان و گەشتیاریەکان سوودی لێبینیوە و ئەم دوو برایەش وەک حەزێکی خۆیان لە پیشەکەی خۆیان بەردەوامن. ڕێزان محەممەد، کورسا نیوز، سلێمانی.